رۆژنامەیەکی ئەمریکی زانیاری لە بارەی هێندەکانی ئەمریکا و تورکیا پاش بردمانی فرۆکەخانەی سلێمانی بڵاوکاتەوە. ڕۆژنامەی ئۆرشەلیم پۆست ئیسرائیلی بە پشتبەستن بە لێدوانی شرۆڤەکارانی سیاسی ئاشکرای کردووە کە دوای هێرشە موشکیەکەی چەند ڕۆژی ڕابردوو بۆسە فرۆکەخانەی سلێمانی کە مەترسی لەسەر ژیانی سەربازانی ئەمریکی دروست کرد. پەیوەندی نێوان تورکیا و ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا کەوتۆتە ژێفشارێکی توندی بێ پێشینەوە. لە راپۆرتەکەدا هاتووە هێرشە ئاسمانیەکەی نزیک فرۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی بۆ کردنئاوانجی کاروانێک کەوترێ مەزلوم عبدی فەرماندەی گشتی هێزەکانی سووریا دیموکرات لە ناویدا بووە. مەترسی لەسەر ژیانی سەربازانی ئەمریکی دروست کردووە. کوڕەی بێزاری واشنگتۆنی لێکەوتۆتەوە. ئەوەش هاتووە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا پەیوەندی تورکیا و ئەمریکا کەوتۆتە بەرفشاری بێوێنە کە هەڕەشەی داڕووخانی پەیوەندیەکانی تورکیا و ئەمریکا ئاکا ڕوونی کردوێتەوە کە واشنگتۆن تەنیا هەر لە پرۆسەی هەڵدان بۆ تیرۆرکردنی عەبدی تووڕە نیە، بەڵکو لەوەش تووڕەیە تورکیا کاروانێکی کردوێتە ئامانج کە سەربازی ئەمریکی لە نێواندا بووە. ڕۆژنامەکە باسی لەوە کردووە گرژێک نوێیەکەی نێوان واشنگتۆن و ئەنکەرا و کاتە لەگەڵ گرژی نوێی تورکیا لەگەڵ عێراق بۆ پێی بەغدا داوای لە ئەنکەرە کردووە لەسەر هێرشە موشکیەکەی بۆ فرۆکەخانەی سلێمانی بە فەرمی داوای لێبوردن لە عێراق. هەڵێ ویلایەتە یەکگرتووەکان مافی خۆیەتی لە ئەنکەرە تووڕە بێت بۆ پێی هەوڵی تیرۆرکردنی کەسایەتییان داوە کە هاوڕێی سەربازانی ئەمریکا بووە. سەبارەت بەو بابەتە رایان بۆڵ توێژەردا پەیمانگای ڕاند بۆ کاروباری هەواڵگری جەختی لەوە کردوێتەوە کە ئەو سیناریۆی لاوازترین کاریگەری هێرشەکەی تورکیا لە خۆ گرێ بریتیە لە